کا تێگەیشتوو؟ ئا تێگەیشتم. بەس غەفور ئەوە پێ دەرێن لە مەنتیقێ دەرێن پێ دەرێن غەفور مەنتیقە. ئەخا مەنتیقە هەمووی ئەم لە ناوی غەفور مەنتیقە. بە جدی؟ کۆنتڕۆڵی کردیە. کۆنتڕۆڵ. غەفور پێشتر تو عاشق ببووی؟ مشکلی غەفور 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 ئەوەی ڕۆی ڕۆ هیچ قەمی لێ مەخوا. غەفور چ دەیە لۆ ڕۆشتی وەکەت؟ ئەوە ڕۆی ڕۆی 50 قلم هەبوو ڕۆی. وەڵا ڕازەکە 50 قلم. ئەرێ کو؟ کورە فەقیر تو زای لەگە چایتە. غەفور کاکە. ئێستا ئەو مارە دیتێ و مارە کچە چگەرە جوانیان هەیە. ئا. ئەگە با پێم بڵێ. کچەکە قەلی. قەلی ئەوە کدا قەلی خۆ. غەفور دەچێ دەرکەی دەدەی. بلێ بلێ ئەوان وە بێتە دەری ئەمە بیبینی نخۆمان بس قسە لەگە بکە بەڵا تو بلێ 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 من دەرۆزە کەرم. نانە برێ دەرۆزە کەرم پارەم بدەنێ. بەجلی پێ زەر زەر دنیای ئێرە هەوشەی دەشوشت. ئالێ تەماشا دەکرد لە کول. سلام علیکم. سەرچاو. فەقیر و نەخۆشمان زۆر. نیتمان برام داوای لێ بردن دەکەم نیتمان زەحمەت نەبی بڕۆ. نەخۆش کردیەوە. زەحمەت نەبی بڕۆ کاکە گیان. کاکە گیان بڕۆ ئەمن خۆت وەرەقەی تو بیر نەمینێ دەبڕۆ دێ دەبڕۆ. ئا چی زعاچ. لۆ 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 پا لۆ پارە دێ لۆ پارە دێ ها. جنابت چی؟ چ چ چ جناب چێ بابا بابا فەق چونکە فەقیرە لۆ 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 پارە دێ ها. کاکە چی علاقەتە چیەوی؟ علاقەم پێ هەیە کو علاقەم پێ نییە. برای مەوەیە. ئەم قبول ناکەم کەس دەکەم فەقیر ئاخرا. دەی ئەڵڵا بۆ خۆت خێرێکی پێ بکە. خێر پێ دەکەم هەتا ئێستا گوتمان تو خێری پێ بکە گوتمان تو شەشی نیتمان کاکی من نیتمان تۆ چی علاقەتە؟ گوتمان ڕقم تەلەفۆن. ئەتۆش دەرۆزەکەری؟ ڕقم تەلەفۆن چی عەمری خۆت و ڕقم تەلەفۆنیشم نەبینی. لۆ هەتا ئێستا بە تو ما گوت خێرتان تێکدایانگۆ. تێکمان گوتمان تو ڕقم تەلەفۆنمان بدێ. ڕاست دەکە گوتمان دەبینە. بە بەتاڵی ژەر قورسە. دەبێ کەی بێ و غازە؟ دەفەرموو. دیسان ئەوانە بەڕەڵای کۆڵان بوون. من نازانم ئەوانە چیان دەوێت لەم خەتە. تا باش بۆ غازە وەڵای فریای چی لێنان ناکەم گەلێک درەنگە. گوتم نەمینە ڕقم تەلەفۆن چی دەبابە بباکو برام دەرێ پێن هەڵتان. دەبڕۆ بۆ کلۆ بە کێ دەرێ بڕۆ بلێ بە کێ دەرێ بڕۆ بلێ تەماشای. ڕوودار دەبڕۆ دەبڕۆ کەم بکە کە سناپ چیە سناپ ناوی چیە؟ زانا زانا زانا. لەوەرە کاکە وەرە وەڵای شیوم شتم تاخیرە بێ بە قورئان ئێستا. سلام علیکم. سلام. کوی؟ سلام. سلام علیکم. سلام. بچم ئەوە بچ غاز دۆ بگۆڕین. نەخێر ئێستا وا دێ بکە بەکەوا لەو دیوە. گۆرە دەیدەمە سەر شانم. ئەو زانەکە چ شان لە خۆما دەڕۆین دەتبەین. ئەوە خەندەکەی دەیبەین. کلینەکەی دەبەن. بەرێ بەرێ. بەشەوەدا ناڕزن هەموو ڕۆژێ دێن عەیب و شەری دەکەی ئەو ماڵە دەدەن. کار لە شەو ماڵە لە دەر شەش توماندا هەتا ئێستا. ئەجا فەرقی ئەو دوو ئێرە چییە؟ وەنی هاتوو لێ خەمەگرن. کار بەنێ کوڕی جوان. هاتینە یاوەتی بدەین ئەتۆ ژنە یەقر گرتینە. ئەی یەڕۆ منەتم کوڕی جوان. تازە تازە بۆ منی نازانە بە منی نەگو کوڕی جوان. خوایە بە قوربانێ دەبم خوایە بە قوربان. ئا بوختانە پێ دەکا ڕەبی خوایە ڕەبی خوایە خوایە ئینشەڵڵا. ڕەبی خوایە ئەوەی بوختانم بەدەمە کە دەی خوار بێ. وەڵا دەتۆ دەبی دەی خوار دوعاکە لۆ خۆت دێتەوە. لۆ دوعای لە برام دەکەی. ئێستا ئێوە چیتان دەوێ لە من؟ گوتمان خەینە خەینە لۆ منە ژۆریا من نامێ پڕم نەکردە بەتاڵە. ماڵت هەموو لۆ خاوێن دەکەینەوە. نامێ داچ کرا هەتیم. دەیبەم لۆ دەکە سادەکە. نامێ ئێستا بۆ خۆی پیکەمەکە دێت. پیکەم دێتن. ها دێت چیتان دێت دەبڕ دەی. هیچمانە گوتمان تو کار ڕقم تەلەفۆنمان بدە گوتیتمانە تو. کورە هەی داڕزێ ئەمر کوڕەکەمە کوتێ ڕقم تەلەفۆنی کوو بدەم. کورە کاک گەنج گەنج. کاک کوڕەکە چوو ئەمەش ئێستا ژنمان بینا بە ئەمر زانە چژمان هەندی تو. بالضبط. هاتیو تۆ قسە نەکەی مەیبوون ها ئەگە تۆ جواب بدە دنیا دەخوا داوش. لۆ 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 زۆری پێ لۆ قسەی پێ زان لێ مەدە لێ مەدە زانە لێ مەدە. لێ مەدە دەی. زان لە من لێ مەدە لێ گەڕێ. دەبڕۆ دەبڕۆ. ڕەبی دارزەی بە خاتری پێغەمبەر بڕێ عەمرتان نەمێنێ بە خاتری پێغەمبەر بێتەربێتینە. هۆیا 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 هۆیا. کورە هۆی ها لە داکت هۆی ها لە بابت داوەشی. ئیشەڵا بە قوربانی دەبی بە خاتری فەقیر. ئیشەڵا بە قوربانی دەبی. یانات. برامەدار. ئەوڕۆ تەڵەبە بەرنەوە کچەکان؟ مامەدار بەر نەبوونە بەس تەماشا چێ نەدەکەی؟ وەرە تەماشای گۆ دەکەم تەماشای چێ دەکەم؟ ئەنگۆ چێ مامەدار بەتەنێ ما؟ تو گەلە خوێری دەزانی؟ هەتا ئێستا چەقو لەسەرە. با چەقوەکە لێرە دەم. تەماشای گۆ ناکەمە دی؟ کورە مامەدار وەڵڵا بەتەنێ ما. بەتەنێ؟ ئەرێ وەڵا. درێم واز لەوەی بینە مێراز. قسەکەی ئەو ڕۆژە گەلە جوام دەزانی؟ ئەک نەتگۆ بۆ قلم؟ ها؟ نەتگۆ بۆ قلم؟ کورە وازم لەوێ هینا واز یەکێکی کەم گرتی ئەو جارە. بە جدی بە جدی. ئەدی کو؟ وەڵا بابا تو ڕات مالیە. ئەتو بەس پێم برێ بەس پێم برێ هەر پیاوە قسەی کرد لێرە بەس پێم برێ عیلاقت نەبی. بە بەرچاو قوانی دەدەم. وەڵا. ئا. پشتمە تو بەستم. کورە پشت بەم بەبەستە تو عیلاقت نەبی نا. پیاو هەیە لەو گەڕەکەی قسەی بکا؟ هۆ تۆ دە خۆڕێکان هاتن ها. کورە 12 نەفەر ما غار دەدەن. نا نا دا سێنە سێ دوازەی چێ. سێنە؟ ئەوە کاکە دا عاقلیان کەوە. وەرە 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 وەرن. وەرە وەرە. چیا؟ وەرە وەرە وەرە. ها. وەرە کورە وەرە. وەرە ئەتو ئەو پیاوی ڕۆژێ ئەو لۆ تەعلیق لە خوشیم دەدا ها لە کورە کۆرانێ. وەڵا خوشتن لەگە چێتەوە. لەگە تومە لەگە تو. تەماشا چێ دەکەی؟ ورە تەماشای گۆ دەکەم 12 زەلام هاتنە لە بۆنگۆ ئەمت با پێت برێم ئەمە خۆڕی مەنتیقەمە تێدەگەی کەس لۆی نییە لێرە خۆڕیاتی بکە. دەی بڕێ لە مەنتیقە چۆرکە دەی قسەکتان پێ برێم ئەو مەنتیقە هەموو چەقووی لەسەرە. ئەمرتان نەمینێ. خۆڕی خۆڕی لە خۆڕی لە چی عالەمم لە فەرعی هاتنە دەرێ. کام مامە دار محارم سێ کەس بەدەو سێ تازە بوون. ورە سێ کەس کرا یەک کۆمەر نابینی؟ وەڵا سێنە. جێ بدەنە چوو دەدەن خۆڕی مەنتیقە هەر بە خۆمم تێدەگەی؟ ئەمرتان نەمینێ هەزار جاری. شیویشم تاخیر بباقی ئەو خوایە. ژنێ؟ بەڵێ. ئەوە چ دەکەی؟ وەڵا چ دەکەم خەریکی ئیشم. ئەدی چت حازر کردی ئەمە برسیمە؟ وەڵا هیچم حازر نەکردو لەبەری غاز تاخیر بوو. غاز تاخیر بوو لۆ غازت خەڵاس ببوو؟ ئیتر ماڵێک ئیشی پێ دە چای پێ دەدەنێ ئای پێ گەرم دەکرێت چ بکەم شوێی پێ نەدەنێ. ئەو کە پێی ناوێ ئەو حەفت و هەشتا ئەمن برسیمە چ بخۆم؟ ئەرێ برسیتە سەلاجەکە پڕە لە شتە بڕۆ بخۆ خەیار و تەماتەی بخەنە ناو نانەکو بیخۆ. کچێ وە خیار و تەماتە من تێر دەبم ئای. ئەی لۆ تێر نابی؟ کچێ لۆ هاوارم لەسەر دەکەی؟ ئەوە هاواری دەکەی لەسەرم ها؟ کچێ وەڵڵا دەبی بتکوژم. کورە یاوە لە ڕێی خۆ. کورە وەرمە. ئەی باوکە ڕۆ باوکە ڕۆ گیانی. وای هەر زەبەردەست. ئەی باوکە. کورە خۆ کوشتم. ئەی هاوار کورە دوامی شەم کردەوە. ئەی هاوار. ئای ئای باوکە باوکە. ما مراد کوی؟ ئەلۆ ما مراد کوی باشی؟ کوی؟ چ بووە؟ بڕۆ بڕۆ لێم گەڕێ. لۆ لێت گەڕێم لۆ؟ لۆ لێت گەڕێم؟ ئەدە لێم گەڕێ بڕۆ لە کۆڵم بەوە. کورە چت بەسەر هاتێ تو خۆت دیتیە؟ کورە کورە ساڵح لێم قەومایە. ئێ کورە برام دە قسەکەت بکە درت دەقی. کورە لێم قەومایە لێ. چت لێ قەومایە؟ کورە کورە قەو کورە ئیشێکی زۆر گەورە. کووە؟ وەرە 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 لەگەڵ وەرە وەرە. وەرە وەرە بزانە چ کەتنەکەم کردیە. کورە تو چ کردیە؟ کوشتم. کورە لۆ کوشتت؟ کورە خۆ من نەمدەویست بمری سەبر لێم دەدا لە بن دەستم مرد. ماڵی خۆم کاوڵ کرد. کورە وەڵڵاهی ژیانت تەدمیر بوو مارت وێران بوو هەی قوڕ بەسەر تازە تو لە بن ماری خەزورانت چ دەکەی؟ وەڵڵاهی ڕاستە. حەمزە ساڵح چ بکەم من؟ دەبێ من تەگبیرە لۆ بکەم زۆر بە وەستا دەچی زەرامەکی دەنگی برێ خەلەلی کارەبام لە مارێ هەیە ئەمن ئەختیارم نازانم. کابرای بینە لە تەنیشتەوی بێخنچێنە بێ کوشت کە کوشتت ماری خەزوران درن لۆ کوشتت برێ وەڵڵاهی لەبەر هەندێک کوشتم ڕێ لەگەڵ ژنەکەی خۆم دیتم. ئەگەر نا نەجاتت نابێ ئەتو قوڕت بە سەری بووە. کاکە ئەوجا ئەتوو چم پێ گۆتی ئەوەی دەکەی زەلامەکەی دیم لە تەیش تەی دەکوژ ئەوجا ئەمە ڕۆشتم و تەواو ناوی من نەدەی نەرێی کەس ڕێی لۆ دانا. لە بەینی خۆم و خۆت بێ. ئیلا ئەگە بۆ نەجاتت بێ ئەگەر نا نەجاتت نابی. دەبڕۆ خوا حافیز خوا حافیز. ئەوە خنکاندم. خنکاندم. کوڕ لۆ هات. بابا چیە کوڕم؟ ها؟ چیەوە؟ کوڕ بەدوم کەتبوو. کێ بەدوم کەتبوو؟ ئەوە کایانە خۆڕێکە هەدۆمە دو بەدوو کەتبوو لێمیان لەمە لەمایان دەزانە کەتە لایش هەموو هەولێر کەتە لایش. ئێ ئەتو لۆ لۆ بەدووی تو کەتبوو چت کردیە؟ نازانم دەرێ لۆ تعلیقت لە خوشکم دا درۆ دەکە تعلیقشم لە خوشکی ئەم خوشیە ناناس. کورە کوڕم عەیبە بام تعلیق لە عالەم مەدە خاتری ئەو خوایە بیکە خاتری ئەو خوایە دینایەکە هەندە باش نییە تو لۆ دەکەی. ئێ چم نەکرێ نا جوان خۆ توڕە مەکە ما. ئەدی کا زانا؟ زانا ڕۆی نازانم هەلا چوو لایەکی. ئەی خودا لە دڵ چای زاناش دارێ وەڵڵا. تەلەفۆنێکی لە بۆ ساڵحی بکەم. ڕاوە تەلەفۆنە ڕاوە ڕاوە. ئۆهۆ مامورادە. بەرە ماموراد. ساڵح کوی باشی کاکە ئەوە زەلامەکەم هینا لە تەنیشتی خێزانم کوشتت؟ هەی ئەی دەڕەبی دەستت خۆش بی. دەست خۆش بی. ئەوەی گۆتم ئەوەت کردیا؟ مردیە مردیە خنکاندم تەواو ڕۆحی دەرچوو دەوەرە وجا. ئەوە وا دێم ئەوە وا دێم. وەڵا منیش دێم. خواحافیز. باشە کورە. وەڵڵاهی دێم. کورە مێ کوڕم مێ. دێم. ئەوە سیروانە سیروان. کاکە ئەتو مێ ئەمن دەسمە ماری مام مرادی بزانم چییە. ئەمش دێم ئەمش دەس ئەمش بابە لە خۆ لەگەت دێم دەس ماری مام مراد بزانم چییە. کوڕم ئەتو دەترسێی بە قورعان کەچی ئەو نەوعە جێیەت نییە. وەڵا دێم ئەگەر خۆ دەسمە لایەکی کە ها دوای مشکلە دەیمەوە. کورە مشکلەی لۆ من مەینەوە کاکەوە مام مراد کردیە قەسابخانە من وا دەڕۆم مێ. ئەمنیشم وەڵا. هەدا کوشتت؟ کوشتم خنکاندم. دەستت خۆش. مردیە؟ لەوتم مردی کابرا. هیچ نەفەسی نییە کاک تراشی. وای وای بابا وای کورەوە چت کرد؟ ئێ تو بە منت نەگۆت ئەوها بکە. ئێ باوەم گۆ ئەوە زانای کوڕمە. کورە بەڕاستتە؟ کورە وەڵا بەڕاستمە. ئەیاوار ماڵم کۆر بۆوە. کورە ماری تۆ کۆر نەبووە وەڵا ماری من کۆر بووە. هەرێکە قۆرتی لۆ یەکێک لێدا بۆ خۆی دەکەوتە ناوی.